سلێمانی شارێکە دڵگیرە، خەڵک ئالوودە ئەکا بە خۆیەوە. سلێمانی شاری هەڵمەت و قوربانی. سلێمانی شارێکی زۆر ناوازەیە. سلێمانی شاری شارانە. شارێکی زۆر جوانە. سلێمانی شاری ڕۆشنبیرییە، شارێکی لە هەموو بابەتەکانەوە شارێکی جوانە. سلێمانی شارێکی میواندۆستە، شارێکە لە هەموو بوارەکانیا پێشڕەوە، سەرکەوتووە، تێگەیشتوون خەڵکەکەی. سلێمانی ئەگەر ومان وەسفێکی بکەین سەرەتا باسی خەڵکەکەی بکەین ماریفەتی خەڵکەکەی ئەگەر گەشتیارێک کەسێکی بێگانە بێتە ناو شارەکەوانە واتە هەرچێکی پێویست بێ خەڵکە هاوکاریەکە لە هەموو ڕوویەکەوانە اینجا بینە سەر شوێنەکانی بەڕاستی بەشە و بەڕۆ شوێنی خۆشەیە بۆ پیاسەکردن بۆ جەوگۆڕین بە تایبەت ئەم جادەی سالمە کە گەشتیارێکی زۆر ڕووتیەکە. من لە دێڕێکا وەسفی خەڵکی سلێمانی و سلێمانیشە بۆ ئەکەم سلێمانی یەکێکە لەو شارانەی کوردستان کە بە شاری ڕۆشنبیری ناسراوە بە کەسی باش و کەسی کراوە و کەسی کۆمەڵایەتی ناسراوە و زۆرترین هونەرمەند و شاعیر و ناودارەکانی کوردیش تەنانەت لە سلێمانیا بووە. هیوادارم هەموو کەسێکیش هەموو تاکێکی سلێمانی و کوردستانیش سلێمانیمان بۆ بپارێزن. سلێمانی شاری هەڵمەت و قوربانی، سلێمانی شاری ڕۆشنبیری و کوردەواری. سلێمانی وەسف ناکرێ لە هەر شار و کوچە و گوڵانێک ئەم شارەیا بی هەر خۆش سلێمانی هەر خۆشە باشە خەڵک لە دەرەوە یەتەوە ئەڵێ هیوادم سلێمانیە سلێمانی شارێکە دڵگیرە خەڵک ئالوودە ئەکا بە خۆیەوە. سلێمانی شوێنێکی ڕۆشنبیر و خۆشە. جێگایەکی زۆر خۆشی تایە خەڵکەکەشی زۆر باشن و بۆ گەشتیارەکانیشمان هەر باشن ڕێز و احترامیشان لێ.